ئەم بابەتە ئەم پرسە کە پرسێکی گرنگە بۆ چارەسەرکردنی قەیرانی سیاسی لە کوردستان و قەیرانی دارایی تا ئێستا نەچووەتە بواری جێبەجێکردنەوە. وەفدی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ لایەنە سیاسیەکان داریشتووە و لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستانیش دوو کۆبوونەوەمان کردووە. ئەوەی پەیوەندی بە ئێمەوەیە وەک یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوەکەمان کۆبوونەوەیەکی باش بووە، لە تێگەشتنی باشە بووە، گفتوگۆی لەسەر هەموو بابەتەکان کراوە. بەڵام تا ئەم سانیەی تا ئەم دەقەیە کە من بۆ ئێوە باسیەکەم هیچ جۆرە ڕێککەوتنێکی سیاسی لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە بۆ چارەسەرکردنی قەیرانەکان نەکراوە. لەم لایەن لەو لایەن هەندێک کەس بۆ موزاییدە یان بۆ هەندێک قسەکەن ئەوە هەمووی دوورە لە ڕاستییەوە. و کۆبوونەوەکانمان تەنها بڕیارێک لە کۆبوونەوەکان داومانە بەردەوامبوونی کۆبوونەوەکانمانە بۆ چارەسەرکردنی قەیرانەکان.